بە ئامانجی دۆزینەوەی ڕێگەچارە و تێپەڕاندنی دۆخی نەخوازراوی کەرکووک، حزب و لایەنە سیاسیە کوردیەکان جگە لە پارتی دیموکراتی کوردستان لەسەر ئاستی بەرپرسی یەکەم لە کەرکووک کۆبوونەوە و بڕیاریان دا بە تێکڕا کار بۆ تێپەڕاندنی دۆخی نەخوازراوی پارێزگاکە بکەن. ئاشتی و پێکەوەژیانی پێکهاتەکانی پارێزگای کەرکووکە و هەمیشە چەختمان لێکردۆتەوە و بەردەوامیش چەختی لێدەکەینەوە. خاڵی تر ئەو دەستدرێژانەی ئەکرێتە سەر ناوچە کوردستانیەکان و بەتایبەتیش سوتانی بەروبوومی جوتیارانە کە ئێمە زۆر نیگەرانین و هاوخەمیانین و پاڵپشتیانین و پێمان وایە دەبێ حکوومەتی عێراقی قەرەبووی هەموو زیانلێکەوتوان بکاتەوە. خاڵی تر بۆ چارەسەرکردنی کێشەکانی کەرکووک پێمان وایە دەبێ بگەڕێینەوە بۆ مادەی 140 کە مادەیەکی دەستوورە و لەم ڕوانگەیەشەوە داوا دەکەین حکوومەتی عێراقی هەست بە بەرپرسیاریتی بکا و مادەی 140 و لیژنەکانی سەر بە مادەی 140 جارێکی کە کارا بکرێنەوە. دانانی پارێزگارێکی کورد و ئاساییکردنەوەی دۆخی سەربازی ئێستا ئامانجی حزب و لایەنە سیاسیە کوردیەکانە، بەڵام لەبەردەم ئەم هەنگاوانەدا بەربەستێک هەیە، ئەویش کۆنەبوونەوە و کارانەکردنەوەی ئەنجوومەن و پاراستنی بەرژەوەندیە حزبیەکانە. لەگەڵ هەڤاڵانی پارتی دیموکراتی کوردستان ڕێککەوتنێکی سیاسیمان هەیە، لەو ڕێککەوتنە سیاسیە ملحەقێکی هەیە، ئەو ملحەقە پەیوەندی بە بە کاراکردنەوەی ئەنجومەنی پارێزگا و هەروەها دانانی پارێزگارێکی کورد بۆ لە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان. هەڤاڵانی پارتی تا ئەم دەقەیە بە جۆرێک خۆیان لەم بابەتە ئەشارنەوە و نە تا ئەم دەقەیە نەیانهێشتووە لژنەکانیش ئەکتیڤ بێ، ئێمە هەڤاڵانمان ئێستاش ئامادەن، ئەو لژنەی کە دانرابوو ئێمە هەمیشە ئامادەین بۆ ئەوەی لەسەر ئەم بابەتە کۆببینەوە، دیارە هەر جارەی بە بیانوویەک خۆیان لەم مەوزوعە ئەشارنەوە. کەوا کەرکوک بگەڕێتەوە باری ئاسایی ئاشتی و ئاشتی و یەکڕیزی هەموو نەتەوەکانی کورد و عەرەب و تورکمان لە کەرکوک بکەێتە یەکڕیز. ئێمە هەموو هەولەکەمان ئەوەیە سیاسەتی بە عەرەب کردن و سیاسەتی بە شۆڤینێتی لە کەرکوک نێلین بمینێ. هەموو شتەکاشمان بۆ ئەوەیە کەوا حەول دەین خەڵکی کەرکوک کەرکوکیەکان یەکڕیز کەین. ئەگەرچی لە ڕابردوودا چەندین هەوڵ هەبووە بۆ ئاساییکردنەوەی دۆخی کەرکوک و جێبەجێکردنی مادەی 140، بەڵام بەربەستە سیاسی و ناکۆکیە ناوخۆیەکان ڕێگەیان بە هیچ کام لەو هەوڵانە نەداوە سەرکەوتوو بێت. کارۆن محەمەد، کوردسات نیوز، کەرکوک.